قوتابی خۆشەویستەکان ئەو هەفتەیە کە بەهای خۆبەخشیمان خیت چیرۆکی ئارام و پەیام و هاوڕێکانی کە بەشدار بوون لە کارێکی خۆبەخشی ئەو کارەکە خۆبەخشی کردیە هەستان بە چاندنی گوڵ و دار هەستان بە ئەنجامدانی کارێکی خۆبەخشی کە سوودی لە هەمووان هەبیتن ما بەس چاندنی گوڵ و دار کارێکی خۆبەخشی نییە وایە پاکردنەوەی کڵاسی خۆمان پاکردنەوەی پۆلی خۆمان پاک ڕاگررتنی باخچەکەمان بەگشتی هەمووی ئەوانش هەموو کاری خۆبەخشیە یارمەتیدانی ئەو کەسانی کە پێویستیان بە یارمەتیە کاری خۆبەخشیە. ئەودانی گوڵەکانمان کاری خۆبەخشیە.